سلام علیکم قوتابیانی بەڕێز، لە ڕیکۆردکردنی وانەکانی زمان و ئەدەبی کوردی پۆلی 11 ئامادەیی بەردەوامین. ئێستاکە دێینە سەر بابەتی دووەمی ڕێزمان کە ئەویش بریتیە لە بابەتی تەواوکەری کار. تەواوکەری کار تەبعەن لە ڕێزمانی کوردیدا تەواوکەری کار واتای چیە؟ واتە ئەتوو چۆن واتای کار تەواو دەکەی لە ڕستەیەکدا. کاتێک کە ڕستەیەکت هەیە، باشە، لە ڕستەکەدا چ شتێک وا دەکا واتای کارەکە تەواو بێتن؟ ئێستا کانە با بێین بزانین بابەتەکە چی تێدایە. تەبعەن سێ کەرەستەمان هەیە یاخود سێ ئەرکمان هەیە دەبنە تەواوکەری کار. ئەوان چ و چینە؟ یەکەمیان بەرکار، دووەمینیان تەواوکەری بەیاریدە، سێیەمیان تەواوکەری کاری ناتەواو. ئەو سێیە پێیان دەوترێت تەواوکەرەکانی کار. لەوانی ئەمڕۆدا تەنها باسی بەرکار دەکەین. با بزانین بەرکار چییە؟ بەرکار دەڵێن ئەو ناوەیە یان ئەو جێناوەیە کە لە ڕستەدا واتای کاری تێپەڕی تەواو کردو. ئاگدار بە، واتای کاری تێپەڕی تەواو کردو، لێت تێکەڵاو نەبێت. ئەها تەواو کردووە یان تەواوی دەکات. یعنی چ تەواوی کردووە؟ عین ڕابردووە کارەکە تەواوی دەکات، عین ڕانەکردووە. هەروەها کاریگەری کارەکەشی دەکەوێتە سەر، کاریگەری کارەکەی دەکەوێتە سەر. یعنی چییە؟ یعنی قوتابی بەڕێز، بەرکار بریتیە لەو جێناوە یاخود لەو وشە یاخود لەو ناوەی و هەروەها لەو گرێ ناوەیە کە کاری ڕستەکەی بەسەردا ڕوو دەداتن. یعنی کاتێک کە بکەرەکە کارێک ئەنجام داتن، ئەو کەسەی کە کارەکە ئەنجام دا پێی دەوترێ بکەر، خودی حەرەکەکە جوڵەکە پێی دەوترێ کار. باشە، ئەو کەسێک کە کارەکە ئەنجام دا، کارەکەی بەسەر چ شتێکدا ئەنجام داوە، ئەو شتە یاخود ئەو کەسە دەبیتە بەرکار. ئێستا بۆ نمونە دەڵێین گەل ئێمەی هەڵبژاردووە. باش، گەل ئێمەی هەڵبژاردووە، چێ ئەو کاری هەڵبژاردنی ئەنجامدایە؟ ئەگەر هەڵبژاردووە کار بێتن، چێ کارەکە ئەنجامدا؟ گەل. کەواتە گەل بریتە لە بکەر. باشە، ئەنجامدانی ئەو کاری هەڵبژاردنە بەسەر چ شتێک دەهاتێ؟ بەسەر ئێمە دەهاتووە. کەواتە ئێمە بریتە لە بەرکار. ئەومان زانین. نمونەش کە دەڵێ نازە چێشت لێ دەنێت. باش، چێ کارەکە ئەنجام دەداتن؟ نازە. کەواتە نازە ئەرچی بکەرە. کامە کارە؟ لێ دەنێت، ئەوە کار. باش، باشە، نازە چی لێ دەنێت؟ لە وەڵامدا دەڵێ چی؟ لە وەڵامدا دەڵێ چێشت. چێشت دەبیتە بەرکار. و هەروەها تەماشای بکە، نازە لێنانەکە بەسەر چ شتێکدا ئەنجام داوە؟ کارەکە بەسەر چ شتێکدا ئەنجام داوە؟ بەسەر چێشتە، چێشتەکەی لێنایە. کەواتە چێشت دەبێتە بەرکار. بابی هەندێک تێبینی وەرگین. دەڵێ بەرکار تەنها لەگەڵ کاری تێپەڕدا دێت. لە ئیمتحانە مامۆستا دەیکاتە پرسیار، دەڵێ ئایا بەرکار لەگەڵ چ جۆرە کارێک دێت؟ کاری تێپەڕ، کاری تێنەپەڕ، هەردووشیان یاخود هیچیان؟ دەڵێ مامۆستا کاری تێپەڕ. بۆچی؟ چونکە کاری تێنەپەڕ بەرکار وەرناگرێت. ئاگدار، هیچ کاتێک کاری تێنەپەڕ بەرکار وەرناگرێت. ئێستا بۆ نمونە کو بزانین کارێک تێپەڕ یان تێنەپەڕە؟ بۆ نمونە خوێندی بە نمونە وەرگرە، باشە، لەگەڵ ڕۆیشت. خوێند لەگەڵ ڕۆیشت، بزانە خوێند مان و تانویان وەردەگرێت؟ دەڵێ مامۆستا خوێندمان، خوێندتان، خوێندیان. ئا خوێند مان و تانویان وەردەگرێتن؟ بەڵێ. کەواتە خوێند تێپەڕە. مادەم تێپەڕە لە ڕستەدا بەرکار وەردەگرێت. ها دەڵێ قوتابیەکە وانەکەی خوێند، قوتابیەکە بکەرە، وانەکە بەرکارە، خوێندش کارێکی تێپەڕە. ئەدی ڕۆیشت؟ دەڵێ ڕۆیشتمان، ڕۆیشتان، ڕۆیشتیان. وشی ئەو کابرا تورکمانێ مەکەوەی گوتی قڵقڵ ڕۆیشتیان، کاچی من ئەوە کابرا لە بە سەهوو چووە، با نەڵێ غەڵەتی کردووە، چونکە جیاوازی هەیە لە نێوان غەڵەت و سەهوو. کابرا بە سەهوو چووە، باشە، دەڵێ ڕۆیشتیان، قڵقڵ ڕۆیشتیان. نا، شتی وا نییە لە گۆڕێ. ڕۆیشت مان و تان گیان وەرناگرێتن. ئەمە لە جیاتی بڵێن ڕۆیشتمان دەڵێن ڕۆیشتین، وەنیە؟ کەواتە لە جیاتی مانی یینی وەردەگری، مادەم یینی وەردەگری کەواتە تێنەپەڕە. کەواتە ڕۆیشت کارێکی چییە؟ کارێکی تێنەپەڕە. بەپێی ئەو قسەی مەبیتن لە ڕێزمان دەکەین، دەڵێن کاری تێنەپەڕ بەرکار وەرناگرێ. ئەتو دەڵێ منداڵەکە ڕۆیشت، ئەها منداڵەکە بکەرە، ڕۆیشتەکە کارە، کانی بەرکارمان نییە، کەرەستەکی دیکەمان نییە. کەواتە بە هیچ شێوەیەک لە ڕستەدا کاری تێنەپەڕ بەرکار وەرناگرێتن. ئەوە زانیمان کە کاری تێپەڕ بەرکار وەردەگرێت، بەڵام کاری تێنەپەڕ بەرکار وەرناگرێت. تێبینێکی تر، ئەو تێبینە زۆر زۆریش پێ دەبێت. تێبینەکە ناونیشانی چییە؟ تێبینێکە بە ناونیشانی ناسینەوەی بەرکارە، چۆن بەرکار بناسمەوە. کاتێک کە ڕەسەک دێتە پێشت و چۆن بەرکار دەناسیەوە؟ دەڵێ کاکە گیان بە وشەی چی یان کێ پرسیار لە بکەر بکە، ئەگەر وەڵامت هەبوو بۆ پرسیارەکە، ئەگەر وەڵامت بۆ پرسیارەکە ئەو وەڵامەکە دەبێتە بەرکار. یانی چ؟ یانی کاتێک ئەگەر ویستت لە ڕستەدا بزانی کە ئایا بەرکارت هەیە یان بەرکارت نییە و کیان بەرکارە، باشە ئەو کاتی بە چی یان بە چێ بە کەیفی خۆت، بەڵام جیاوازێکیان هەیە تقریبا چی بۆ شتی بێگیانە، چێ بۆ مرۆڤ بەکاردێت، واتە بۆ کەس بەکاردێت. ئەو کاتی پرسیار بە چی یان بە چێ بکە لە بکەرەکە، پرسیار لە بکەری بکە. ئەگەر وەڵامت هەبوو لۆ پرسیارەکەی وەڵامەکە دەبێتە بەرکار. با بێ نمونەی لێ وەرگرین. دەڵێین ئێمە سنوور دەپارێزین. ئەها ئەو نمونەیە، ئێمە سنوور دەپارێزین. کێ کارەکە ئەنجام دایە؟ ئێمە. دێ پرسیار لە ئێمە دەکەین کە بکەرە. ئێمە چی دەپارێزین؟ ئەها دەڵێین ئێمە چی دەپارێزین؟ لە وەڵامدا دەڵێن سنوور. ئەها ئێمە سنوور دەپارێزین، ئێمە چی دەپارێزین؟ سنوور. کەواتە سنوور بەرکارە. هەسە ناسانە ئەو بەرکارە. با بە نمونەشی دیکە وەرگین، دەڵێن کاکە گیان، دەڵێن نەوزاد نەسرینی بینی. ئا نەوزاد نەسرینی بینی. تەمەشا بکە کو بزانم چام بەرکارەکەیە. دێم پرسیار لە بکەری ڕستەکە دەکەم، دەڵێم نەوزاد کێی بینی؟ نەوزاد کێی بینی؟ لە وەڵامدا دەڵێن چی؟ لە وەڵامدا دەڵێن نەسرین. کەواتە چییە؟ کەواتە نەسرین ئەرکی بریتە لە چی؟ ئەرکی بریتە لە بەرکار. ئەوە هەموو کاتێک بەرکاری بەو شێوەیە دەناسیتەوە، ئاسانترین ڕێگەیە و کورتترین ڕێگەیە بۆ ناسینەوەی بەرکاری. ئەوەشمان زانی. با بێین تێبینی سێیەم ڕوون بکەینەوە. تێبینی سێیەم دەڵێ ئەو وشانەی کە دەبنە بەرکار ئەمانەن. ئەمە لە ڕستەدا چەند وشەکمان هەیە کە ئەرکیان دەبێتە بەرکار. وشەکان چی و چینە؟ لە یەکەمەوە دەست پێ دەکەین. یەکەمینیان بریتیە لە ناو یان گرێی ناوی. یانی ناو یانیش گرێی ناوی لە ڕستەدا دەتوانن ببن بە بەرکار. بۆ نموونە دەڵێن شیرین ئازادی بینی. شیرین کێی بینی؟ ئازاد. کەواتە ئازاد، ئەها ئازاد ناوە نیە؟ ئازاد ناوە، هەروەها ئەرکی بریتە لە بەرکار. ئازاد ناوە، ئەرکەکەشی بریتە لە بەرکار. ئەوەمان زانی. ئەوە یەک. دووهەم دەڵێ مامۆستا ڕێزمانی کوردی فێر کرد. مامۆستا چی فێر کرد؟ دەڵێ ڕێزمانی کوردی. کەواتە ڕێزمانی کوردی های دوو شەیە، ئەوە یەک، ئەوە دوو، بەوەی ئامرازی دانە پاڵ و دراونە پاڵ یەکتری. گرێی ناوی واتە وشەک لەگەڵ ئامرازی دانە پاڵی هی لەگەڵ وشەکی دیکە، ئەوە پێکەوە دەبن بە چی؟ پێکەوە دەبن بە گرێی ناوی. برای من، برای تۆ، مامۆستای تۆ، شاری ئێمە، گوڵەکانی باخەکە، ئەوانە هەموو دەبن بە گرێی ناوی. ئەها ڕێزمانی کوردی وشەیەکمان هەیە، ئامراز دانەپاڵمان هەیە، پاشان وشەیەکی دیکەمان هەیە، پێکەوە دەبن بە گرێی ناوی. کەواتە ڕێزمانی کوردی لێرەدا بریتە لە چی؟ بریتە لە گرێی ناوی، هەروەها ئەرکەکەشی بریتە لە بەرکار. مامۆستا چی فێر کرد؟ ڕێزمانی کوردی. وەڵامان هەبوو پرسیارەکە؟ بەڵێ. کەواتە وەڵامەکە بریتە لە بەرکار. دووهەم ئەو دوم وشەی کە دەبێتە بەرکار بریتە لە جێناوی سەربەخۆ. طبعا جێناوی سەربەخۆ جێناوە پرسەکان دەگرێتەوە، هەروەها جێناوە سەربەخۆ کەسەکان دەگرێتەوە، من تۆ ئێمە ئەوان، و جێناوی نیشانەش دەگرێتەوە. بەڵام ئێمە دێین ئێستا شیان دەکەینەوە. جێناوی سەربەخۆ من تۆ ئەو ئێمە ئێوە ئەوان، ئەوە جێناوی کەسی سەربەخۆ. هەروەها جێناوی پرسیشمان هەیە، جێناوی پرس. جێناوی پرس بریتە لە چی؟ بریتە لە چێ لەگەڵ چی. ئەو دوو پێیان دەوترێت جێناوی پرس. هەم ئەو جێناوە کەسێ سەربەخۆیانە هەم ئەو جێناوە پرسانە دەتوان ببن بە بەرکار. بێن نمونەی لێ وەردەگرین، دەڵێن گەل ئێمەی هەڵبژاردووە. تەمەشاکە کێ کارەکە ئەنجامدایە؟ گەل. کەواتە گەل هەرچی بریتە لە بکەر، هەڵبژاردووە ئەوە کارە. باش. گەل کێی هەڵبژاردووە؟ لە وەڵامدا دەڵێین چی؟ دەڵێین ئێمە. کەواتە ئێمە دەبێتە چی؟ ئێمە دەبێتە بەرکار. پاشان جێناوی کەس سەربەخۆ نییە؟ بەڵێ. کەواتە دەڵێین جێناوی کەسی سەربەخۆیە، هەروەها ئەرکی بەرکارە. ئەی جێناوی پرس کێ لەگەڵ چی؟ تەمەشاکە کێ لەگەڵ چی، ئەو پێیان دەوترێت جێناوی پرس. باشە، ئەها لە شێوەی پرسیاریدام کێ پرسیارە، چی دیسانەوە پرسیارە. ئەو دەتوان بڵێن بە جێناوی پرس. بۆ نمونە ئەمە دەڵێین، ببورن، دەڵێین مامۆستاکە کێی خەڵات کرد؟ ئەوە نیشانەی پرسیار. مامۆستاکە چی خەڵات کرد؟ چێ کارەکەی ئەنجام کە کاری خەڵات کردە؟ مامۆستا. ئەوە هەرچی بکەرە، خەڵات کرد کارە. باش، ئەدی چێ چییە؟ چێ دەبیتە بەرکار. هەروەها چیە؟ هەروەها جێناوی پرسەوە چی؟ بەرکارە. کەواتە جێناوە پرسەکانیش دەبن بە بەرکار. ئەوە دەربارەی چی؟ دەربارەی جێناوە، جێناوی سەربەخۆ. خاڵی سێیەم جێناوی کەسی لکاو ممان تان یان. طبعا بێجگە لەو کۆمەڵە جێناوەی کۆمەڵەی دووەمیش، کۆمەڵەی دووەم میم یین، باشە، یت نون ئە، هەروەها بێتەوە چی دیکەش لەگەڵ نون. ئەوە کۆمەڵەی دووەمی پێ دەوترێ. باشە قوتابی بەڕێز، کۆمەڵەی دووەم و ئەوەش کۆمەڵەی یەکەمی پێ دەگوترێ. ممان تتان یان، ئەوە جێناوە کەسە لکاوەکانی کۆمەڵەی یەکەمە. میم یین یت نون فای واتە بە دەرنەکەوتوو لەگەڵ نونی پێیان دەوترێت جێناوە لکاوەکانی کۆمەڵەی دووەم. ئەو دوو کۆمەڵە جێناوە دەبن بە بەرکار. باشە، ئەوە لە پۆلی 12، لە پۆلی 12 زۆر بە وردی شەڵە لەسەری دەڕۆین. ئێستاکانە لێ شتێکی ڕەمزی باسەکەین کە ئایا چۆن بەکارێت ئەو جێناوە کەسی لکاوانە دەبن بە بەرکار. بەڵام کاتێک کە دەبن بە بەرکار دەچن بە کارەوە دەلکن. باشە، بە کارەوە دەلکن. بۆ نمونە دەڵێین دەم نێرێت بۆ بازار. باشە، دەم نێرێت بۆ بازار یعنی چێ دەنێرێتن؟ دەم نێرێت، ئەها یەتمان هەیە، میمیشمان هەیە. دەم نێرێت یعنی ئەو، یەت یعنی ئەو، دەم نێرێت میم یعنی من دەنێرێت. ئەو من دەنێرێت بۆ چێ؟ بۆ بازار. باش، چێ کارەکەی ئەنجامدا؟ ئەو یەتە. یەتەکە بۆ چ؟ بۆ ئەو. کەواتە ئەو یەتە ئەرچی بکەرە. ئەدی میمەکە؟ میمەکە بووە من. ئەو من دەنێرێت. ئەو چێ دەنێرێت؟ ئەو من دەنێرێت. کەواتە من ئەرشی بریتە لە بەرکار. ئەو میمە ئەرشی بریتە لە چی؟ ئەو میمە ئەرشی بریتە لە بەرکار. باشە، ئەوە بەو شێوەیە دەتوانێت بێتە بەرکار. هەروە ئەو کۆمەڵەیەش دەبنە بەرکار، بەڵام ئێستا کۆتایی کاری ڕابردووی تێپەڕ لە پۆلی 12 زۆر بۆردی لەسەر دڕ ئایا دەچێتە چێندەر، بەکەی بە دەردەکەی، کەی بە دەرناکەی، کارەکە سادە ئەگەر داڕژا بە کۆمەڵێک تێبینی هەیە لەسەری. بەڵام دێ نمونەش لە بۆ وەردەگرین. بۆم نەدەڵێن بانگم کردیت، بانگم کردیت. تەماشای بانگم کردیت یعنی چ؟ یعنی من تۆم بانگ کرد. باش، کانی منەکە ئەوت ئەدی کاتۆ یت، ئەو یتە، ئەو یتە نوێنەرایەتی تۆی دەکاتن. کەواتە ئەو کۆمەڵە گەمەی سەنئان دەتوان ببن بە بەرکار. من تۆم بانگ کرد، بانگم کرد یعنی من تۆم بانگ کرد. من ئەرچی بکەرە، تۆ هەرچی بەرکارە، ئەوەش کارە. باش ئەدی کانی تۆ لە ڕستە سەرەکیەکە خۆمان ئەویتە ئەویتە دەبێتە بەرکار کەواتە کۆمەڵەی دووەمیش دەتوانن ببن بە بەرکار لەگەڵ کاری ڕابردووی تێپار ئەوەشمان زانی ئێستا بێنە سەر خاڵی چوارەم کە دەبێتە بەرکار ئەویش بریتە لە چاوگ. چاوگ چیە؟ چاوگ واتە وشەیەک ڕوودانێک پیشان دەدات بەڵام ئەو ڕوودانە کردەوەی یعنی کردەوەیەکە نەدراوەتە پاڵ کەسێک کاتیشی تێدا نییە ئەوە چاو بەخۆ زانین بە نون کۆتایی هاتبێت باشە بە نون کۆتایی هاتووە خوێندن ڕۆیشتن بردن کردن مردن گرتن شوشتن هاتن ئەوان هەر هەموو پێیان دەوترێت چاو. چاوگیش دەتوانین لە ڕستەدا وەکو بەرکار بەکاری بهێنین. بۆ نە دەڵێن خوێندن تەواو بکەن. ئەها خوێندن تەواو بکەن. کانی بکەری ڕستەکەی دیاریکە لە بۆ خۆت خوێندن تەواو بکەن یانی چ؟ یانی ئێوە خوێندن تەواو بکەن. ئەها ئێوە خوێندن تەواو بکەن باشە ئێوە خوێندن تەواو بکەن چێ کارەکە ئەنجامدایە ئەو ئێوەی کەواتە ئەرچی بکەرە ئێوە چی تەواو بکەن لە وەڵامدا دەڵێن خوێندن کەواتە خوێندن دەبێتە بەرکار کارێکی تێپەڕە کەواتە تەواو بکەن کارێکی تێپەڕە بەو شێوەیە دەتوانیت بەرکار بناسیتەوە. هەموو کاتێک ئاسانترین ڕێگە بۆ ناسینەوەی بەرکار بریتیە لەوەی کە ئایا ئایا دەتوانی پرسیار بە چی یان بە کێ بکەی لە بکەرەکە ئەوە ڕێگە و ڕێگەکی دیکەشێ لە کتێبەکە باسی نەکردیا بەڵام دەتوانین لە خۆت ئیستفادە لێ بکەی کارەکە بگۆڕە لە بۆ بکەر نادیاری ڕاوڕی لە بۆ زیاد کە. ئەگەر ئەو وشەی هاتە یەکەم ئەو وشەیە لە ڕستە سەرەکیەکە ئەرچی دەبێتە بەرکار سە بۆ نمونە ئەوە خارج من هەنزێ بەڵام هەر بیزانی خراپ نییە بۆ منە دەڵێ تابیەکە تابیەکە وانەکەی نووسی باش وەر ئەو ڕستەی بکە نادیار ڕاوڕی لە بۆ زیاد کە کە دەیگوت لەوە بکە نادیار قوتابیەکە نامێ دەڵێن چ دەڵێن وانەکە نووسرا باش توانیمان بیگۆڕ لەو بکەر نادیاری بەڵ باش چ وشەک لە یەکەمی ڕستەکەی هاتیە وانەکە ئەو وانەکە لەو ڕستەیەیان وانەکە جێگری بکەرە لەو ڕستەی جێگری بکەرە بەڵام لە ڕستە ئەسڵیەکە وانەکە دەبێتە بەرکار کەواتە بۆ ڕێگەش دەتوانین لە خۆت بەرکاری بناسیتەوە لێرەدا هاتینە کۆتایی شیکاری بابەتی تەواوکەری کار کە یەکەم بابەت بوو لە تەواوکەرەکانی کار ئەویش بریتی بوو لە بەرکار تا ڕیکۆردێکی تر و وانەیەکی تر هەر شاد و سەرفراز بن. السلام علیکم و رحمة الله و برکاته.